ئەم کاتتان باش هاتینەوە خزمەتان ئەم جارەیان باسی فارادەی law ئەکەین chapter ی 36 لەو مەنهەجە تازەی کە بۆم داناون کە هەر بڵێن version ی دووهەمی هەر مەنهەجی پێشووە chapter ەکان تۆزە گۆڕاون بەرحاڵ ئەمە هەر هەمان هەر هەمان کتێبە هەر هەمان نووسەرە و هەر هەمان هێنا یعنی بڵێن بەس پێدەچوونەوەیەکی پێ کراوە ڕێکخراوەتەوە جارێکیکە یعنی version ی دووەمی ئەو کتێبەیە باسی Faraday law and induction ەکەین کە بابەتێکی زۆر گرنگە لە فیزیا و بە تایبەتی لە کارەبا و مەگنەتیکە. experiment ێک هەیە یعنی تاقیکردنەوەیەک هەیە کە تاقیکردنەوەی فارادەیە و لەوانەیە زۆر بەتان بینی بێتان بەم شێوازەیە کە تۆ دێنی حەڵقەیەکە هەیە باشە ئەم حەڵقەیەنی لێرە بە بەرگریەکەوە resistance ێکەوەی بەسی لێرەش emitter ێکت داناوە باشە بەم شێوازە سوورێکت دروست کردووە okay ئێستەکانە دێنی مەگنەتیکێک N و S باشە ئەوەستێنی ئەیوەستێنی هیچ ڕووناتە یعنی هیچ لادانێک لە emitter ەکە ڕووناتە یعنی تەزوی لەناو ئەمە نییە ئێستا ئێمە بڵێن ئینەکە نزیکەکەیتەوە مەگنەتیکەکە مەغناتیسەکە نزیکەکەیتەوە بە حرەکەی نزیکەکەیتەوە خێرایی V هەیە تماشاکەی مەگنەتیکە لادە هیچ بەرکەوتنێک لە نێوانی مەگنەتیکەکە و ئەم تەلە ئەم wire ەدا نییە بەڵام کارەبایەک لە ناو ئەمە دروستە بێت تەزویەک لە ناو ئەمەدا دروستە بێت کاتێکە مەگنەتیکەکە بە عەکسەوە گێڕیتەوە تماشاکەی تەزوەکە دروستە بێت بە عەکسەوە دروستە بێتەوە ئەمجارە یعنی حرەکەکە کە بە عەکسەوە کەیتەوە دوورێ خەیتەوە لێرە دووبارە تەزوو دروست بێتەوە بەڵام بە عەکسەوە کاتێکە شوێنی N و S ەکە گۆڕی دووبارە هەمان شت دروست دەبێتەوە کاتێکە ئەمە ئەوەستێنی یعنی نزیکە کردوەتەوە جوڵەکە ڕوویداوە باشە ئەوەستێ کە ئەوەستێ تماشاکەی ئەمە چێتەوە سەر سفر یعنی هیچ تەزویەک ڕوونات کەوا بوو مەگنەتیکێکت هەیە نزیکەکەیتەوە لە تەڵێ بە خێراییەک ئەی جوڵێنی تماشاکەی تەزوو دروستە بێ مەغنەتیک جوڵە دروستبوونی تەزوو ئەمە خاڵە گرنگەکانە ئەتوانین بە شێوازێکی کەش بیکەین لێرە هەر هەمان شتمان هەیە بەڵام لێرە دووارە عینی شتمان داناوەتەوە بەڵام لە جیاتی مەگنەتیک ئەمە پیلێکمان داناوە باشە پیلێکمان داناوە لێرە switch ێک کلیلێکشەیە کاتێک کلیلەکە کراوەتەوە هیچ شتێ لێرە ڕوونادا یعنی emitter ەکە هیچ تەزیەک پیشان نادا بەڵام کاتێک کە کلیلەکە لێدەین بۆ لەحزەیەک emitter ەکە لاداوەچێتەوە سەر سفر یعنی جوڵەی تەزویەک پیشانەدا و کاتێک کە کلیلەکە دووارە کە دوای تۆزێ یعنی بڵێن کلیلەکەمان وەسڵ کردوەتەوە تەزوەکە دروستە بێ باشە لە یەک لەحزا دروستە بێ باش ئەمجار نامێنێ دووبارە دێن کلیلەکە ئەکەینەوە ئەم سوڕە داخینەوە بڵێ جارێ دیکە تەزۆکە دروستی بەڵام بە شێوازی عکس بۆچی چونکە خۆتان نەزانن ئەم پیلە ئەم پیلەم کەم تەزۆکە بێراڕە مابێ بە مغناتیس یعنی هەر تەلێکە کارەبای لێوە تێپەڕە بێ وەکو لە Ampere law یشا بینیمان تەزوو لە بڵێن بواری مەگنەتیک لە دەوریا دروستە بێ بەڵام تماشاکە یەک لەحزە لە لەحزەی یەکەم کە بوارەکە دروستە بێ ئێمە بوونی تەزوومان هەیە لە لەحزەی دووەم کە بوارەکە نامێنێ دووبارە بوونی تەزوومان هەیە لە حەڵقەی دووەمە ئەمە لێرە لێرە باسی شتێکەکە لێرە جوڵەیە لە ئارادا نییە یعنی وەکو ئەمە کە ئەمە بجوڵێ هەر دروستبوون نەمانی مەگنەتیکە مەگنەتیکەکە مەغناتیسەکە ئەبێ بەهۆی دروستبوونی تەزوو لەمەدا ئەمامان گەیەنە بە تماشاکە لێرە جوڵە جوڵەی مەغناتیس بوو بەهۆی ئەوەی تەزوو دروست بێت لێرە چی بوون و نەبوونی مەغناتیس لە یەک لەحزە ئەبێ بەهۆی ئەوە تەزوو لە مەیترا دروست بێ ئەمە ئەمانگەیەنە بە مەوزوعێک کە بیر لەمە بکەینەوە و یەکەم کەس کە بیری لەمە کردەوە کەسێ زانایەکی گەورەیە بە ناوی فارادەی تماشاکە تەزوو دروستەکەی کارەبا دروستەکەی ئاگادار بە کارەبا دروستەکەی ئەم کارە نام بەرگریان سەرفە بێ ئەمە پێمانەڵێ دروستکەری کارەبا کێیە یعنی داهێنەری کارەبا کێیە داهێنەری کارەبا فارادەیە و دوانی ئەم ئەم تاقیکردنەوە دروست بکە و لە هەمان کاتیشا توانی تەفسیری بۆ بدۆزێتەوە کە ئەمە بۆچی ڕوو ئەدا. ئێتەکانە تۆ لێرە لە جیاتی بەرگریە گڵۆپێدانی گڵۆپەکە داگیرسی. یانی بەم شێوازە کارەبا دروستبوونی ئەو تەکنەلۆژیای تێمە پچە پێڵێن کارەبا بە گڵۆپی کارەباییەوە بە مەکینەی کارەباییەوە هەموو ئەمانە لێرەوە دەستی پێکرد لە فارادەی experiment ەوە لێمە لە شوێنێکەوە بووین بەهۆی ئەوەوە کە کارەبا لە شوێنێکی کە دروست بێ induction ئەمە چۆن تەفسیرەکەی چۆنە؟ تەفسیرەکەی بەم شێوازەیە تۆ کاتێکە مەگنەتیکێکت هەیە یعنی بواری مەگنەتیک لە دەوروبەریا هەیە okay کە بواری مەگنەتیکە هەبوو ئەچین quantity یەکی کە ئەدۆزینەوە بڕ شتێکی کە ئەدۆزین هێنینە کایەوە کە پێڵێن flux magnetic flux magnetic flux بریتییە لە چی؟ magnetic flux ێک کە لە ڕووبەرێکەوە تێپەڕەبێ بەم شێوازە حەسێ بکرێ ها ئەمە magnetic flux ەکەمانە بریتییە لە بواری مەگنەتیک کەڕەتی ئەو ڕووبەرەی کە لێوەی تێپەڕەبێ تەبعەن کەڕەتەکە بە شێوەی dot product ینی scalar product کەڕەتکردن من دوو جۆر کەڕەتکردمان هەیە cross product مان هەیە dot product مان هەیە لێرا بە شێوەی dot product ئەگەر ئەمە ڕووبەرەکەمان بێ ئێمە سەرەتا هینێکی element ە لە ڕووبەرەکە وەرەگریمە ناوی dA بوارێکی مەگنەتیک لە هەر کام لەم ئینە بچووکانەوە تێپەڕێ بێ وەمان دانەوە بوار مەگنەتیکەمان constant ە ئەمە هینەکەمانە ئێ B dot dA ئەبێ بە چی ئەبێ بە element ێکی بچووکی flux یا لێشاو ئەوەختەکانێ ئەنتیگرال لەسەر هەمووی بگرین ئەبێ بە بڵێن flux magnetic flux ەکەمان تەبعەن ئەگەر ئەی B constant بێ ئەتوانی بهێنیتە دەرەوە لە ئەنتیگرالەکە ئەمە لێرە ئەم پێش چاوی گرتووە چۆن باچێ okay ئەگەر تماشا بکەن ئەگەر B یەکەت constant بێ okay لاتەڵەکە دێتە دەرەوە ئەنتیگرالی dH ئەبێ بە I BA و cosine ی theta ش کاکەوێ گۆشەی نێوانیان گۆڕانکاری لە flux ا ئەبێ بەهۆی دروستبوونی electromotive force ئەمە پێڵێن electromotive force، ئەم electromotive force ە ئەبێ بەهۆی دروستبوونی تەزوو لەناو ئەو wire ە. electromotive force ناوێکی ترە بۆ ڤۆڵتیە. گۆڕان بەپێی time، کاتێک کە بەپێی time flux ە گۆڕێ، electromotive force ێ دروسەبێ. تماشاکە ئەم ناقسەیش پێمان ئەڵێ بە شێوەی دژە. و ئەم electromotive force ە لەو حەڵقەکەی ئەولا ئەبێ بەهۆی دروستبوونی تەزوو. کەوابوو گۆڕانی flux ئەبێ بەهۆی دروستبوونی electromotive force. گۆڕانە کە وت یعنی داتاشین. داتاشین change یعنی داتاشین یعنی derivative. derivative بەپێی time باشە ئەبێ بەمە ئەگەر لە جیاتی حەڵقەیە n حەڵقەت هەبێ لێرا بێ بە n minus n ئەگەر تۆ لە جیاتی هەڵ لێرە یەک حەڵقەمان هەبوو گە دیقەتکەی ئەگەر تۆ لێرە لە جیاتی حەڵقەیە 100 حەڵقەت هەبێ کڕەتی 100 بێ ئەو ناقسەش وتمان بە شێوازێ دژایەتی پیشانەدا بە عکس بوون پیشانەدا یعنی ئەگەر تۆ تەزوو ئەگەر لێرە تەزوەکەت بە شێوەی ڕاستگەڕ بێ لێرە حتمما بە شێوەی چەپگەڕە ئاوایە یعنی بەم شێوە لێرە ئەگەر بەم شێوازە بخولێتەوە تەزوەکە ئاراستەکەی بەم شێوازەوە لێرەیان عەکسەوەیە بە یەکەی flux پێڵێن یەکەی magnetic flux پێڵێن وێبار و بە WB پیشانیەدەن و یەک وەبەریش بریتە لە یەک تێسلا چونکە ها مە وەبەرە ئەمە تێسلایە کەڕەتی متر دووجاش کە یەکەی ئەمی تریانە. تۆزێکی تر دێینەوە بۆ چەند میسالێ لەسەر ئەم بابەتە.